من لە بەغداوە، لە خانەقین و مشاهدین دیرم لە کەلار و لە سلێمانی و لە هەولێر و تا گشت کوردستان، رسالە و نامەرام نارن، ئویشن شێخ نە وە کوردی و خوتبە بێ و محاضرە بێ و قسەرامان بکە. تا 2-3 ساڵ پشت من دی مەجبور بیم، ئەوەنە یعنی داوای زوان کوردی لەلیم کردن وە قسە وە کوردیەوە بکەم. لە ناو بەغدا، ناوڕاس بەغدا کە خوەی عاسمەی عراق و شی عەرەبە و بەغداس، لەبان منبەر مەجبور بیم محاضرە وە کوردیەو بیەم دی ئەرا زوانەیل خوەمان و را خەڵکیەیل خوەمان. تەوام، فان شاء الله من هەدی لەوە دیوە هەمینم ان شاء الله هە وە کوردی خوەمانەو محاضرە دەم و قسە کەم تا خەڵکی گشتی بفامن لەلیم و حالی بوون و تا نزیکەو بوون ان شاء الله لە دین و لە قورئان و لە خودا و پێغەمبەر و لە سەحابە. تەمام. دەست خوەش بوودن. چەند ڤیدیۆیگت بڵاو بیە و چەند ساڵیگە کە باس لە بڕیگ جلوبەرگ خەڵکەگە کای واشی مەثەن حمرە دایە یان دژی خستیەسە دەیشتا. ئەیانە با بژی من تو زیاتر باس شەباب کردیدن. ئایا شەباب ئەی وەختە تا چەنی استفادە لە زوانە کوردیەگەت وەرگرتنە کە وە کوردی قسە کەیدن تو وە تایبەت لە ناو بەغدا کە کوردمان فرەس لەورە؟ لە ناو بەغدا کوردمان فرەسە و جیاڵ جوان و شەباب فرە دیریم لەورە، خودا شایەتە یعنی فرە فرە ئسراحەت کردنە ئەرا قسەم و ئەرا خوتبەم وە کوردیەو، یەعنی ئەلێواسە حەز کەن ئیشن دائیمەن هە وە کوردیەو ئەرامان قسە بکەید و دەرچیدن لەبان تەلفزیۆن و لەبان مەواقع تەواسل تاکو گوش لەلید بتەکنیمن و حالی لەید بویمن. یەن قسەت خوەشە، قسەت ئەوەگە ها لە خانەقین، ئەوەگە ها لە گەرمیان، ئەوەگە ها لە کەلار، ئەوەگە ها لە کوردستان، لە گشتی لاوە بوودن لە قسەت حالی بوود و فامد و ئستفادە کردن. ئیسە خوەت رازی بی تەواو لە گەنجەیل وە تایبەت دویای وە کوردی قسە کردن؟ واللهی ان شاء الله رازیم لە دەسیان، ان شاء الله رازیم لە دەسیان، بەس توام لەلیان مقێتی ئەخلاق خوەیان بکەن و مقێتی کەلپەلیان بکەن و مقێتی دایگ و باوگیان بکەن و ژن و مناڵیان بکەن و تاکو خودا تبارک و تعالی لە دەسیان رازی بوون ان شاء الله، ئیمەیش رازیمن لە دەسیان، لانه خوەی ئەی مجتمعە وە گەنج و وە شابە و سیاسە پاوە ان شاء الله.